بۆ گەرمیان و دەچینە لای پەیامنێریکێنن بەختیار کاکە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کەلارەوە لەگەڵ ماندایە. بەختیار بەیانیت باش. پێمان بڵێ لە سلێمانی بەفرە لە هەڵەبجەس باران بوو لە هەولێریش کەشوهەوا ساردە لە کەلار چی دەگوزەرێت؟ بەڵێ هێرش بەیانی تۆ بینەرانی کێنێنش باش دیارە بەهۆی سەرما ئەو سەرمازۆرەی کە ئێسەیەوە ئەو کەشوکەوای هەیە ئەو کەشوهەوای کە هەیە و بە تایبەتی خودی خۆشم زۆر سەرمامەویستم دەستپێکی هەواڵ و زانیاریەکانم بە کەشوهەوای گەرمیان دەست پێ بکەم. دیارە لە درنگانێکی دوێنێەوە کەشوهەوا کەشوهەوایەکی باراناویە و کوی گشتی ڕێژەی بارانبارین بەپێی ئەو داتانەی کە لە هۆبەی کەشناسی بەڕێوەبەرەتی کشتوکاڵی گەرمیانەوە وەرمان گرتووە 48.2 ملیم باران لە قەزای کەلار باریوە و بە کوی گشتی لە ناوچەی گەرمیان 48 ملیم باران باریوە و بەپێی ئەو وتانەی بەڕێوەبەرەتی شارەزایانی کشتوکاڵی لە بەڕێوەبەرەتی کەشناسی گەرمیان ئەو ڕێژەی بارانەی کە ئەمساڵ باریوە ڕێژەیەکی پێویست نییە بۆ کشتوکاڵ. لەلایەکی ترەوە ئەوەی کە هەیە ئێستا باسوخواسی شکاندنی بایکۆتە، بەڵام تا ئێستا بایکۆت لە قەزای کەلار نەشکێنراوە و دوێنێ دوای ئەنجامدانی خۆپیشاندانی مامۆسایان و فەرمانبەران و مامۆسایانی زانکۆی گەرمیان بەڕێوەبەرەتی پەروەردەی کەلار ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە. لەو ڕاگەیەندراوەیە داوا لە مامۆسایانەکان 19 مانگ واتە ئەمڕۆ دەست بکەنەوە بە دەوام و بایکۆت بشکێنن و هاوکات و هۆشداریش دەدا ئەوان بەرپرسین لەوەی کە بەم نزیکانە وەزارەتی پەروەردە یان حکوومەتی هەرێمی کوردستان هەر بڕیارێک دەربکا لە بڕینی موچە یا فەسڵکردنی مامۆسا، ئەوان بەرپرسیار نین لێی و لەلایەکی تریشەوە دوا بەدوای ئەو ڕاگەیەندراوە دەستەی مامۆسایانی ناڕازی لە قەزای کەلار ڕاگەیەندراوێکی تریان بڵاو کردەوە ئاماژە بەوە ئەکەن بایکۆت بەردەوامی هەیە و وا بڕیارە سبەینێو کە ئەکاسێ شەمە بایکۆتی بەردەوامی ئەنجام بدەنەوە و لەو ڕاگەیەندراوەش ئاماژەیان بەوەی کردووە لەوحەیەکیان لە سبەینەوە لەوحەیەک ڕاگەیەنن. ئەم لەوحا بۆ ئەوەیە هەر مامۆسایەک یا هەر بەڕێوەبەری قوتابخانەیەک بگەڕێتەوە بۆ دەوام و بایکۆت بشکێنێ ناوی وەکو بێ هەڵوێستێک ئەنووسن و هەر مامۆسایەک و هەر بەڕێوەبەری قوتابخانەیەک بەردەوام بێت لە بایکۆت لە لەوحەی بە هەڵوێستەکانە ناوی تۆمارەکرێت. کاکە سوپاس بۆ زانیاریەکانت کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کەلارەوە لەگەڵمان.